ئاسمانی زاگرۆس ئەم کاتە و هەموو کاتێکتان باش پێتانەگەینەوە لە ئەڵقەی شینووی بەرنامەی ئەزموونی قەڵەمێک بەرنامەی ئەمجارەمان بە دیدار دەگا لەگەڵ نووسەر و شاعیر خات و کۆچەر ئەبوبەکر خات و کۆچەر بەخێر بێ بۆ بەرنامەی ئەزموونی قەڵەمێک سپاس بۆ تۆ بۆ پرۆگرامەکە باسەرەتا بەیەکەوە سەرنج بدەین لە پرۆفایلی ژیانی نووسەر و شاعیر خات و کۆچەر ئەبوبەکر خاتو کۆچەر بەخێر بوو بەرنامەی ئەزموونی قەڵەمێک زۆر سوپاس ممنون سەرەتا ئەمەوێ پرسیاری یەکەمی بەرنامەکە بەوە دەروازە بخەمە سەر پشت لە سەر تازەترین بەرهەمتان کە ناوی هیچ دان پیانانەکانی دایکێک کە تازەترین بەرهەمی ئێوەیە ئەمە لە شێوەی نامەیان نووسراوە وەک ئەزانی نامە ژانرێکی ترە لە ژانرەکانی نیوکایی ئەدەبی و هەندی بزانین دواوێکی خوێنمانەوە ئەمە سیودو نامەی لە خۆی گرتووە سیودو نامەی دایکێکە بۆ کۆرپەکەی بە سیاقەیەکی ئەدەبی بە زمانێکی شعری بەڵام ئەوەی کە سەرنجی منی وەکو خوێنەرێک دیارە ڕاکێشا ئەوە بوو دوای ئەوەی کە ئێمە خوێنەرێک دەزەبا بۆ ئەم کتێبەوە تەواوی کتێبەکە خوێنێتەوە ئەگاتە ئەوەی کە بە جۆرە لە جۆرەکان دڕەنگ بێ ئەم پرسیاری لا دروست بێ کە هیچ زیاتر لەوەی کە هەڵگەڕانەوەیشی تر یان پیاسەکردنیشی تری شاعیرە بەنێو ڕابردووی خۆیە و ئامۆژگارییە پەیامی ئامۆژگارییە بۆ کۆرپەکەی ئەوەندە دیانپیانانی تیا بەدی ناکرێت ڕەنگ بێت لە هەندێک لە گۆشەیەک لە هەندێک لە دیارەکانە بە جۆری لە جۆرەکان دانپیانانێک هەبێ بەڵام زیاتر لەوە کە جێڕانەوەی سەرگوزشتەیەکە زیاتر لەوەی کە پەیامی ئامۆژگارییە بۆ کۆرپەیەک هەروماوە ئاسمان کرد کە ئەمە ژانرێکی ئەدەبیە چۆن ئەحمەد ئەمین لە ئەدەبی عەرەبی نامەی هەیە بۆ کوڕەکەی ڕیسالەت و ئیلاوەلەدی نامەیەک بۆ کوڕەکەم بە هەمان شێوە جوبران خەلیل جوبران نامەی ئەدەبی نووسیوەتەوە بە جۆر لە جۆرەکان ئەکرێ ئەمەش تەصنیف کرێ لەناو ئەو ژانر ئەدەبیە بەڵام کەمتر هەست بەوە ئەکرێ کە ئەمە دانپیانان بێ لە کاتێک کە لەناو نیشانەکەی ڕابە دانپیانان شوناسی بۆ کراوە بۆچ بەڵێ وەک بەڕێزت بینیت لە عیمان فەرعیەکەیە و بۆت بۆ بە پرسیار نووسراوە دان پێدانانەکانی دایکێک لە ڕاستیە ئەوە خواستی منیش نەبوو بەقەدرەوەی کە خواستی یەکەم خوێنەری کتێبی هیچ بوو داوای ئەوەی لێکردم لە کاتی بڵاوکردنەوەیە لە عینوان فەرعیەکە ئەو ناونیشانەی هەبێ کە بنووسرێ دان پێدانانەکانی دایکێک من نەمیبەستی لە یەکەم خوێنەر ئەوەیە کە بەر لەوەی ئەم کتێبە بە چاپ بگا پشانی چەند کەسێکی پسپۆڕت دا و بە دڵنیاییەوە بەر ڕخنەی خۆیان خستووەتە بەردەمی تۆ یان لەسەر گرێ گۆڵەکانی ئەم کتێبە قسەیان کرد ئەڵبەت هیچ باباس لەوەش بکەم هیچ پرۆژەیەکی کتێب نەبوو یان پرۆژەیەکی ئەدەبی نەبوو لە بەرنامەی منانەبوو کە بکرێ بە کتێب و بەو جۆرەش بیرم لێ ناکرێت هەرگیز ڕۆژێ لە ڕۆژان بیرم لەوە نەکردەوەتەوە کە بیکەم بە پرۆژەی کتێبێک هیچ نامەیەک بوو نامەیەکی من بوو بۆ کوڕەکەم کە پێم وابوو پێویستە لە پەنا چەندین نامەی تری نەگەیەنراوە داینێم و ڕۆژگارێک بێت بیخوێنرێتەوە دوجار هاوڕێیەکی نزیکی خۆم یەکێک لە نووسەر زۆر باشەکان خوێندیەوە داوای ئەوەی کرد کە هیچ بڵاوکرێتەوە بکرێ بە کتێب دوای ئەویش چەند نووسەرێکی تر من دیسان دڵنیان نەبووم لە بڵاوکردنەوەی چەند نووسەرێکی زۆر باشی تر خوێندیانەوە داوای ئەویان کرد دیسانەوە کە من ئەم کتێبە ئەم نامانە بکەم بە کتێب منیش بڕیاری بڵاوکردنەوەی ئمە دان پێدانانەکانی دایکێک زیاتر داواکاری یەکەم خوێنەری کتێبی هیچ بوو بۆیە من نەمویستڵی بشکێنم ئەگەر ناخۆشم لەگەڵ و عینوان فەرعیە نیم چونکە پێم وایە نووسەر کاتێک کە ئەنووسێ ئەبێ هەموو خۆی هەڵڕێژێت ئەبێ زۆر ڕاستگۆیانە بنووسرێ کاتێکیش ئەنووسیت ئیترەمە کاتێک ڕاستگۆیانە ئەنووسیت ناکرێت ناوی بنێ دان پێدانان خۆت وەک نووسەری قەناعەت بە و ناونیشانە نیە قەناعەتم پێی نییە بەڵام بەدڵمە لەبەرەوەی کە هاوڕێکم بەدڵی بووە وەکو یەکەم خوێنەری هیچ وەکو ئەبووی ڕامین یەکەم خوێنەری هیچ بێ بەڵام ئەو بوو ئەوم لە جێی ڕامیندانە و ئەنیۆن فەرعیەکەی بەدڵی ئەو بووە باشە هەر لە توی ئەم کتێبەیە لە لاپەڕی نوێیە باس لە فڕینەکەن
باز لو سربوده اکن که لسربانی مالی خومن دارک بردست و گرتو و خاصی کشکوله کنم برس کبلو تو ویستو ما دارک بگات اسپان تا استریل یک کم و دو هزار باز لفرینه کن لبشی چی زولت یک ستکانیش تا فرینه بینینیو فرین به جوری لجوره کن موتای خیال فراوانی شاعره به تایبتی تریش خیلی ویوابو وکریت که همیشه اوانی که بدیار خونه و راماون یعنی الفت یعنی گرت ولا قال خونا كاني خويا انا يعني او انا زيات ترتزبو فرين من تو هاد البنت تكايا تستطبو فرين بردو يعني تكايا شي سيسيولوجي تاع كابيوني بخروري انسان وهي بجور اللي جرى كان لاي من فرين بيوندي با خودي نوسين وزادي نوسين و او لحظه كتوتيا انوسيت نوسر لكاتي نوسينا بيوي اكاي لبي افري و خيال قلي كي هيك ناتواني كنترول كاب سريع بدي وكي تريشا من بيموايا هشتا من دنيا زور زور لو بتوك دراكا تواني او يهبي مولامي هني برسياري من بعتوا او او رويتي كتوبي علي غرور اما غرور جورك بجورك لجوركان غرورا بلام من ناينان مغرور بلكو جورك لطموح زورشت ناتوانن تو تيركن وكوي كتو اتوي اتر بو جوري لاي من بو جورك او تو تواني باشه كواتا زياتر توظيف كردنوي قناعتي شاعر يا نوسر كرولا بيني بوي كتشون فرين تتسيدا كان ناو تكستي شي خويا بلا اتواني وابليت بلام ابي اوش لبرتو بك كاتيك نوسر انوسي ما بستم لنوسري جديه هركيز بير لونا كاتو كا شتك توق بكا هركيز بير لا لا لسنوريك ناكاتو بونوسين كاتك كزور برفراون بيتر امناوي انيت فرين تو وكو خانرك ناوي اني فرين بلام لو اني للاي نوسر زوري ما بيت بو فرين طموحي نوسر زور زور لو زيادر بيت بس بيتوانيا زور جار معناه هربة تانية لضلي شاعر انا منيته بقدر او يكلاي متلقي كمالك تفسير وتأويل وخير نو شكالي ودق خيك ريد بلام دو جار اوي كاي نوسيت اوي دقيق انوسيت اوي روماني كنوسيت او نوسركيا نوسر من هرگيز لقل او يعني مكا نوسر ببي حزو خواستي خنر بنوسر چونكا بنوسر ببورا چونكا دو جار تو نوسر بردوام اللي بران برخوينر قلي كي راراي دو دلارو برو بيتا وكا هالغي كومالا ايدولوجيا و دنيا بيني و روشن بيري و پروردي جاوازا تو بردوام رو برو ام جور خوينر رابيتا و اگر تو بتو بير لو بكيتا وكا خوينر رازي بكيت اما كاري كي هالا يبرو ام ناكرد نوسر بير لو بكاتا او منم انوسم بوي بالانسي جيانم راقرم بوي بمين مو نمرم انوسم دو جار توی خوینر چون وری اگری چون خنوی باقی اما بیوندی باشا من اما برو دو برسیارم با بله برسیاری یکم اوه که هر اوه شوای کردو ایو بزمانی آلو زاندن بنوسن و دست با رموز برن بایی که خوینر ناچار بی با خوی او رموزانه بکاته و دوی او کودانه بی که ایو با پنهانی اشتو تانتو کم تر برو او آرون که بزمانی چی سادو که بنوسن همه ایوالی کردو تو بسی کم جوری خوانره که اما کمال جوری خوانر معنی خوانران یک معنی بدوی ساده نوسی نوان خوانران یک معنی بدوی اون که معنی کانی دق او دیو دق کشف کن همانه بدوی تأویل کردن نوان بردام او گوتم اما روبروی خوانر گلی که بلان تو لسر تا بس لوکر که نکری نوسر همیشه لچاروانی ترزی و یعن رازی بونی خوینرکانی خویابی و خوی بعد دست قدری خوینرکانی هر امش برای او پرسیاره منی بر که کات تو تکست به نوسی من دست با تکست کانی تو با مکو خوینری بدر با واکم که تو با زمانی که ساده گونه نوسی با قدر منی با زمانی که عوصان نه نوسی زمانی که تموم جاوی نوسی هر امه وای لطو کردو هر امه رؤیا و دنیا بینی توی وای کردو که بمجوره بنوسید بر او پروسه هاو پیوندی بینی تو خوینرکان تا واکا که بمشه ممکنه منو بیر بکمو که نگو بیت کمو دی سانو او پرسیاری تو گره تو سروی که من بیر لحظی خانه را کمو یعن اما بجور لجور کن خانه را کشم بخو بدوی خو مایان خانه را حال خالات یعنم انا خیر من آوا انوسم من پیم خوش آوا بنوسم هیچ یاسا و رسایگ نیم من بنوسی نو بسته تو جگه لو یاسایی که خون بو خون دان آوا جگه لو سنورانی که خون بو خون گاری کردو ما بس لو بو پروسی ها پیوندی لنیوان نوسر و خانه را کنی های لنیوان شاعر و متلقی های اوی که تو بسر دو رؤیای مختلفه دو رؤیای جواسه رؤیای که بزمانشی زور ساده گو دنوسه و خنر زور با آسانی
اتوانی کشفی سطر و دیار رکانی بکا بله شاعری دوم نوسری دوم رؤیای دوم امیه که لزمانشی تمون شاعری نوسی چون که او ناچار نیه با زمانه به نوسی که خوینر او داله بای خوینر ناچاره کاد که کشفی پشتی دیار رکان بکاد بله بس تاکی من او بو هنائی پرسیاره که من علاوه خود نیه اکم منیج لولامی رابردو ولام مایتو دیسان اوت ما ممکنه من بوشی وی حزب کم رنگ او شوازی نوسینی من بیا بس یعنی قصه کانتا باس اللي وکر که تو وگ نوسریک انوسید و بجور لجورکان من گشت ما اوی کلا لولامکی پیشو ترک و تم دو پرسیارم دیدر کردو پرسیاریکم او بو نوسین لای تو حالاتن لواقع تربازمون لواقع حالاتنشی تر لواقع نوسین بگشتی نوسین لنا و نوسینا نرمی هیا، راکردن هیا، برزو نزمی هیا، شر و پیک دادان هیا، به همان شو لجیانی واقعی شا همان شد هیا. که تک تو نوسید خود خالیه که تو، بجورگ لجورکان خود خالیه که تو، اگر نا او واقعی که تو تیایی بیچ شوک نتوانی خودی لبتسی تو، تن یک تی بتوانی خوند نو اتوانی تو بتسی تو لواقع، نوسینی جنا توانی اوت بابکا. باشه بلام. اگر قرار بیه وابی ام رأیی و کیلین که خو خالی کرد نویه بجوره لجوره کان در بازمونی شیطر لواقع بلان ایو هر لحیچا باز لواقع کن اوی که من برچاوم کود حسین کاری شکردو جنگ گردونی بله با کپی موتی او خود زینوه نیه لواقع بله جنگ گردونی نوسین با بروی من اما بروی قناعتی من او رنگ با هم نوسره کش اما وانه بیه بالام با نوسره زور جدی کن او آنه که زور قول بونه توا لناو نوسینا نوسین تیکیانش کنه نوسین برو دنیای چیانه بعد که ایتر دهن برد لدورو بر بجورک لجورکان پنجه هم بر راکش شای بجورک لجورکان جیا کرنو لناو کمالکا توشی زراری گورتکا بالام زراری خوش اش اما مراجبینی لنوسین ده دکسه که خوانی زادی نوسین که خوانی برهم گلی که لباری ادبیا بور ون لو تکس هر لحد لیچا اوه بینم که نصیحتی شکتو آموشگاری شی تو اوه که او کورپی که دل خود نشه با ولین کورپی چی شاعری آبا ولین در باب لزمانی شاعری که وام بجری نو دیسان ل خوین نوسید وق او نوسر نبی هم نه مو مشبینی برام بر بنوسین بو من نا امیدی بخش ناکم بلکو دنیا خوی جورک بجورک لجورکان پرل نا امیدی دنیا خوی نا امیده باش هر لم کتبه لا پری دوانزا پاس لواکی او هر او نا امیدی که بحثت کرد بلکش مکابر و پرسیاری شکا ما پرسه من چیم چو کاتی خود یک باز لخوی که هندی یک شد تا پرنی و هندی دیر رجزی ها کاو بمجورا پرسیار لباره خود او پرسیار لباره خود او امان بات و سر چم کی ناموی یعن لخود نامو بون تو از ناکی بجور لجور کن بشی چی زور لشاعران نگر نلم هموی حضور یک هیل لخود بیگانه بون لناو تکستیان للای خویان هر اما شوای کردو که برهمی نوی یستای شعری کردی یعن بابلین ام جیل تن راو بنا امیدی و بتموم جو با تردی تا استی راش بینیش هر اوگلای طور فوتی رانه امن ام دوزی و اگو خیانه لی تو ناموی بوی انوسی من او لحظه ای که زور زور دلخوش بم نانوسم او لحظه ای که بزانم لناو که مالک خلقام نانوسم بلام او کاتی که ازانم من لوانی تر ناچم من زور دورم لوانی تر و من نامم بوانی تر او کاتی که من یم انوسم و کاتی که زانیم من لگل اوانی ترام ایترو اوتوماتیکی ان تو واز لنوسینی نانوسید بوی او نامو بونید واد لیکا که بنوسید که تهر واد ام رایت و ام باتو برو رایت چی تر که هیچ کات نوسرک پروژهشی پیش وقتی نیه بو بتایبد لشعره خو آماده کردنشی پیش وقتی نیه بو شعره بقدر وانی که الهامه یعن دوخی چی دورو بری خوی کاری گری لسر بزیاله با دلنیایی و نوسین به هیچ شوک آماده کاری و زمین سازی نوید و نکرید زمین سازی بو بکرید چون که او کاتی که تو آماده کاری و زمین سازی بو دقیقی شعری کر بتایبتی وکو خو طالی شعر ایترو لقالبی شعر درچد و لو کاتی زور پیو زور خلقاندنی شاعر با تکستکو درکوید درکوید که ام شاعره زور خوی مندو کردو بم تکستو تکستی که سروشتی نیا حلقلاو نیا باشه
لم كتابه للا بري بنصاب حوت رأي جينيت كتو يا خيت يا خيبون مهلو شارت دبو يا خيبم يا خيبون مهلو شارت بلام للا بره كاني بيش أميا للا بري چلو دوا دعوا اكيد ك وكوي كلا بيشتريش حباس من كر ك او يدوي خوت لخوت نسي وكو نو سرق دروس نبت كواتا حزنا اكيد شو كو لهالي ريع علي علي كاما كاتي خوليا نوسين لم يشكر تشكرا كايتر ابي بي اللي تكتوني روتي جياني اسايد كاتوا چون که سرچشی سریعش در روز کات سرچشی بشه چشله آخی ون خو خزنا کی ام دو عباره للا پری چلو تو لگلا پری پنجاو حوت یا خی ون مه هو بجارد ولم لاش سرچشی سریعش در روز کات چوره کلا دوالیزم چوره کنی دوالیزم همو نوسینگ و همو نوسرک دوالیزمی ها و او کتابی منش دیسان و دوالیزمی ها اما رنگ ولامک به پرسیاری برزه که با فیسبوک کم نرده بوی ولامو تو دواتر رنگ من ولامیم ها بو اما کاتیک من علم من یخی بونم هل بجارد بله من هل بجارد بلام بیم خوش نیک چکم که لناو منام تربه بوا که لمن و هاتو تا دروا نوسین هل بجاره و یخی بون هل بجاره دو جار بیره نچه همو اوجن نوسرانه که نوسی بیانا نوسرکان با عام پیوانیش دواجار لناخی خوانا رنگ بلن و اجلن بدل نیای و که پشیمانن لها بجاردنی نوسین من وکو خون بردوام حزم کرد حزم کرد وزانی نان کری مالان بم جلشوری مالان بم نوسر نبم ازانی چون که انسان حتا ساده تر بی جیانی جوان تر بی دلی زیادتر بشتا کان خوش بی بلام حتا زیادتری زانی ایتر نگبت یکانی او دست بی اکا ایتر نامو بو نکانی او دست بی اکا دور کوت نوکانی و دابرا نکانی لکو ملگاو لکو ملشتی جوان دست بی اکا بوی من پیم خوش نیه استش ایلم او پیم خوش نیه اوانی کلم نیه ندارو هاتون نتدارو به هیچ شوی دست با قلم و نوسین برن باشا ایو هدلا نو ام کتیبه للا پری پنجا هشت ترس گورکی خوتان را گین بلام تو تو اجار کری ام کمال گید نتوانم بلا مکوپیای ام کمال گید بیر مکرو بو خود بجیالم توش دوباره پیاوکانی تربیت ترس لو بجور لجور كان ليريا ترس قورك يتخوت راك يعني وكو شاعريك اما ادبيت في امريكا قلمي فيمينست او دس بيكا كرت كرنا بران بركي خويتي من بردوام بيشو تريجو توما لقل اواني مكلا نوسينا رقز دياري بكرت بلام اوتاتو كخينركاتو تتبردم منهم بيمالايكتو قلمی که فیمینیستیت بلا من پیت علم وانیا ایم میجومن دنیا بینی من فلسفه من چو ریشیان من یاسا من همو یاسایی که نیری نبوا بدریجه ای میجوش اما دریج بوتا و بردوامی هبوا اما حتی سردمی رنسانس جنانک من نیا بطاوی در کوتبن ریگر بون میجو ریگر بو لبرام بر در کوتنی جنانا لدوی سردمی رنسانس و اما جنگلک من هیا جنگل جنا ایکو مالای جنی زور کم دستیان نانو سین و رگان پیدرا که بنوسنو بلاو بکنوانه اماش چون بو نوسینه که ابوه تنیا لطورتی وی این و اخلاقا بنوسن اما شعرکان یعن و بدر لمش نام تنیا این توانی نامه بنوسن تا فتره کی زور این توانی نامه بنوسن اما دریش بو تا فتره که زور زوری ویست تا گشتن باوی که خاله کی ورچرخان تا از دیک دروز ببید و استاشی لگل بید توی لهمو دنیا وای و ای بینید که جن با اوبجکت کراو جن بچوک کراو تا و جن تنیا و که جست سیر کراو الی روی جنان نوسینی خوان با وکو پرسی که ازمونی لناو نوسینا بکاره نو پیان و ابیلم رگه و طول خوان کنو پیان و بلام من پێت ئەڵێم ژنانە نووسینی من پەیوەندی نیە بە چەمکی باوی فێمینیزمیەوە ژنانە نووسینی من بەقەدەر ئەوەی کە پەیوەندی هەیە بە جوانی ناسی و ئیشکردن لەناو چەمکی ژنبوون بەمانە فێمینیزمیەکەینا بەمانە سایکۆلۆژیەکەی ئەوەندە ئیشکردن نیە لەناو
بەڵام ئەو هەموو ئەو ڕوونکردنەوانی کە باستان کرد پاساوێکن بۆ بوونی ئەو بزاوتە فەمینیستی کە لە بەتایبەت لە ناو کاری ئەدەبیە حزووری هەیە کە مێژوویەکی زۆر دوورودرێژی هەیە و لە وڵاتی ئێمەش لە هەرێمی کوردستانی ژناو کوردیشا ئەم بزاوتە بوونی هەیە. هەموو ئەم پاساوانی تۆش بە زۆر لە زۆرەکان و لە نووسینەکانی شتوازام ئێستا من هیچە لە عیبارەکانی خۆتم خوێنەوە چکە مەگەر مانەزانین کە ئەدەبی فەمینیزە سەر چەند تەوەرەیەک خۆی بیناکە هیچێک لەوانە ڕاکردنەوەی ڕەگەزی بەرامبەر لە ڕووی هەژمونەوە گەژەوەیە کە پێمان ئەڵێ ئافرەت چیالەوەی کە ڕۆڵی بەرهمێنانەوەی هەیە لە کۆمەڵگەیە بەڵام تەوەری سەرەکی کۆمەڵگەشە خۆ مەگەر تۆش پەیامەکانت هەر لەناو ئەم تێکستەکانیشتا و لەناو هیچیش کە تازەترین بەرهەم تەو لە شێوی نامەیە باکرێتەوە هەر ئەم پەیامەتر هەیە هەر حزووری هەیە بیرم ناچێت کاک ئامانج من پیاوم وەکو نێر ڕەت نەکردۆتەوە بەڵکو سیستمی نێرسالاری ئەو سیستمی کە خۆمان مرۆڤ دروستی کردوە تۆ لە بەرامبەر مانجلێکی پیاوانە و لە بەرامبەر منی ژنانە تۆ بە لەدایک بوونت ڕەنگێکی شینە بۆ هەڵەبژێرت منیش پەمەیی ئەو من کێشەم لەگەڵ ئەو سیستەمەیە هەیە و ئەیخەمە ژێر پرسیارەوە نەگڕەتی کەمەوە بە هیچ شێوەیەک من ئەوە ڕەت ناکەمەوە من نێرایەتی لەبەرشێکی زۆر لە شعرەکانی شتاواخێن هەر لە شوبهاندنت بۆ بەشێک لە میوەجات و ڕووەکانی کە خۆتی پێشوێن بیرن نەچێ دواجار وەکو پێم وتی ئەمە لە ڕۆ سایکۆلۆجیەکە و من ژنم ژنانیش ئەمە دان پێدانانێکی جوانە لە منەوە ژن زۆر زۆر خۆی خۆشەیە زۆر خۆی بەلاوە گرنگە ژن ئەمە پەیوەندی نیە بە چەمکی فێمینیزمیەوە بەڵام بەگشتی ئێمەی ژنان زۆر زۆر خۆمان خۆشەیە زۆرمان خۆمان پێ جوانە پێمان وایە دنیا و جوانی شتەکان پەیوەندی بە بوونی ئێمەوە هەیە بمبورە لەبەرەوەی کە من ماوەی بەرنامەکەم زۆر کورتە و بەرهەمەکانی ئێوەشی ئەوەن کە پرسیار گەلی زۆریان لەبارەوە بکەین بۆیە ناچارم ڕاتگرم برە و پرسیاری تو بەرهەمی ترت بڕۆم ئێوە لە ساڵی 2013 دیوانێکتان چاپ کردووە بە ناوی کۆترەکانی باوکم من ئەمەوێت لە ناونیشانی کتێبەکەتەوە دەست پێ بکەم دیوانەکەتانەوە دەست پێ بکەم هەرچەند قەسیدەیەکیشتان هەر قەسیدەی یەکەمتان هەر بە ناوی کۆترەکانی باوکمە باوکم لە باتەنیاترە لە ئاو سەرچێشت و لە پاییز ڕوونترە ئەمەوێت لێرەوە پرسیارێک لای منو خوێنەر دروست دەبێت ئێوە ویستان باوکێشی میهرەبان وێنا بکەن بەناو ئەم کتێبەیە کە باس لە کۆترەکانی باوکەکە مەبەستان ئەوە بوو تەجاوزێک بکەن و تێپەڕینی دروست بکەن جیاواز لەوانی تر کە تاوەکو ئێستا کە باس لە میهرەبانیەکی هەمیشە دایک ئەوێ بە کارەکتەری سەرەکی بەڵام ئێوە قسە لەسەر باوکەکەن بە زمانی باوک سالار قسەی لەسەر ناکەن بەقەدەر ئەوانەی وەک باوکێشی میهرەبان جگە لەوەی کە کۆترەکانی باوکم یەکێکە لەو دەقانی کە من زۆر زۆرم خۆشەوێ بەڵام بەردەوام بە بەردەوامی ئێمە لەناو ئەدەبی ئێمە بەردەوام دایک بە فریشتە کراوە بەردەوام دایک ئەو کەسە بووە کە هەوری پەمەیی بووە لەسەر و هەورەوە بۆ باوکیش پەراویز خراوە لەم ڕێگەیەوە من ویستم بڵێم بەڵێ ئێمە ئەمە باوکێکی زۆر جوانمان هەیە ئەمە باوکێکمان هەیە کە لەگەڵ کۆترەکانیە ئەو پەڕی جوانیە بینێت ئەو پەڕی لە خەیاڵە ئەژی شاعیرێکە بۆ خۆی بەڵام بە جۆرێکی تر لەو ڕێگەی ویستم ئەو بڵێم ئەو پەیامە بگەێنم و بەدەر لە هەموو ئەمانەش من کۆترەکانی باوکم یەکێکە لەو شاعرێکە خۆم زۆر زۆرم خۆشەوێت هۆکاری ناونانی کتێبەکەتۆ کە باس لەوە کە دایک ئەو هەورە پەمەیییە بۆ بەڵام پێش ئێستا باس لەوە کردەر خۆت باس لەوە کرد کە نەریتێک بە جۆرە لە جۆرەکان وا کە ئافرەت ڕوبەڕووی لەناو کۆمەڵگەیە ڕوبەڕووی ئیستبدا دەبێتەوە بە جۆرە لە زۆرەکان ناتوانین بڕەهایی قسە بکەین هەر ئەمە نیە وای کردووە کە ئەو میهرەبانی بە دایک بەخشیوە بەڵام ناکرێت ئەم میهرەبانیە ئەم یەک لاپەرستیە بە تەواوی بگوازرێتەوە بۆ ناونووسین من لەگەڵ ئەوەیانینووسینیش ڕەنگانەوەی بەشێک لە واقع نیە بەڵام ڕەنگانەوەی دنیابینیشە ڕەنگە ئەمە دنیابینی من بێ بە جۆرێکی تر بە پێچوانێ ئەوانی تر باش هەر لەناو ئەم کتێبەیە لە لاپەڕی حەڤە تەنیایی شەوێکی تەنیا بۆ تەنیاییە جوانەکانی ئەو ئارامەگری بە دیار چاوەڕوانیەوە من کەوە خوێنەرێک ئەم تێکستەم خوێنەوە هەستم بەو ئارامگرتنی تۆ کرد بە دیار چاوەڕوانیەوە بەڵام دوایی لێ دەبێتە چاوەڕوانی کۆدۆ
چونکە هەروەگەڵی تاومانی شەمەتیانی ژیر نەبوو. تا ئەومانی شەمەتیانی ئەمە گەڕانەوە بۆ حیکەمێکی کوردی کەی شەمە لەمان بڕا کە شتە پەیوەندی بە مستەحیلەوە هەیە کاتێککە پندێکە بۆ مستەحیل هاتووەتەوە کەواتە چاوەڕوانیەکی بێهودێ چاوەڕوانی لەوپەڕی ئارامیەوە ئەتباتەوە بەرە و چاوەڕوانیەکی بێهودە بۆ حەز ناکەی ئەمەشیان دیسان هەر ئەمان باتەوە بەرە و دوالیزمێکی تر لە ناو شعرەکانی توێ هەر خودی ئەو چاوەڕوانی کە تۆ ناوی ئێنەی ئارامی پەیوەندی بەو بۆ هەیەکە بەو چاوەڕوانیەوە هەیە کە لە کۆتاییە من باسم کردەوە تۆش ناوێنەی کە بێهودەی بەڵێ ئەگەر من بێهودە بووما چاوەڕوان نابووم بەڵام لە تێکستەکەی ئیتر بە زمانی مستەحیل قسەکەی بەڵێ بەڵام هەر چاوەڕوانیشم لە مستەحیلا چاوەڕوانی بەڵێ باش لە لاپەڕی سیونوە ئێوە بە شێوازێکی نوێ دەنووسن پێکە شعر ئەمە بە شێوەی عیبارە نووسراوە بۆ نمونە چوار دێڕ دواتر دوو دێڕی تر لە هەندێ شوێنان تەنانەت یەک دێڕ لەم و دوا لە ئینجانەدا جێت بۆ ڕاخەم هەر یەک دێڕە ئیکتیفا بۆ بە یەک دێڕ لە بریجگەرەکەی دەستت بمکێشە هەر یەک دێڕ پەردەکەت لادە شتێک ماوە بۆ گوتن ئەم تێکستە لە کە لە لاپەڕی سینوو دەست پێکا بۆ 42 بە ستایلێکی زۆر نووسراوەتەوە دەست بردنت بۆ ئەم تەکنیکە چ زمانێکی پەنهانی پێیە بۆ خوێنەر و متەلەقیەکانت من وەکو پێشتریش پێم وتی هەرگیز حەز ناکەم لە چوارچێوەی یاسایەکە بنووسم یانی تۆ پێم بڵێ قەسیدە ئەمە ئەم قەسیدەیە وا بوو نابێ ئەوی تر وا بێت یاسای قەسیدە وایە تۆ نابێ وا بنووسیت پێکە شاعر هەر بۆیش ناوم نا پێکە شاعر و قەسیدە شاعر هەیە ناوم نا پێکە شاعر چکە لە چارچەوەی هیچ یاسایەکان نییە کە پەیوەندی بە شاعرەوە هەبێت نووسینی ئێمەش بە دۆرێک لە دۆرەکان وەکو پێشتر ئاماژەیەکی بچووکم هیلاک بوو ئەزانی هیلاک بووە بەردەوامەوە خۆی دەرباز بکات باشە پێت وایە ئەو کاتی کە تۆ بە تەکنیکیشی نوێ نووسی ئیتر هەمومیشی تازە لەدایکە بێ نەخێر دەست بۆ داهێنانیشی ترەبی من پێم وایە ئەدەب ئەبێ نووسەر ئەبێ کەناڵ و دیدگای خۆی هەبێ کاڵم کەناڵ و دیدگای خۆی ئەلبەت بە کارتێکردنی و کاریگەری ئەوان دنیای ئەوانی تر ئەگەر نا ئەدەب بە گشتی پرۆسەیەکی زۆر لە کچوو دووبارەیە تۆ ناتوان من ناتوانم بڵێم من ئەوەم نووسی ئیتر کەسی تر نەی نووسی و یان من داهێنانم کردوە نەخێر من هیچ شتێکم نەکردووە باشە لە بەشێکی زۆر لە تێکستەکانت مەودایەك ئێڵیتەوە دیسان ئەمەوێ قسە لەسەر فڕین بکەم بۆ فڕین بەڵام لە تێکستێکی بە ناوی کاتژمێر دوو ئەگەر بە هەڵەیان ئەچم بە ناوی کاتژمێر دووە ئەم تێکستە ئێرەدا دواچار فاڵێکت نابێ بۆ فڕین لە تێکستی کاتژمێر دوو من بیستە دێە لە بنباڵی ئەم پەنجەرەیەم و هێشتا باڵێکم نییە بۆ فڕین تۆ کە بە لەناو هەموو بەشێکی زۆر لە تێکستەکانە تەنان بەنامەکانیشەوە لە هیچە باز لە فڕینەکەی کەچی دوازار لەم تێکستەیە باڵێک نەماوە بۆ فڕین بەڵام هێشتاش نەمتوانیەوە بەدڵی خۆم بفڕم گومانی شمێ لە داهاتوو بتوانم بەدڵی خۆم بفڕم کەواتە ئەوەی لای تۆ گەڵاڵە بۆ زیاتر تەمە نییە بەڵە لە خۆزگەیە ئاوێتە بووە نا بەو بەڵام لەناوە هەموو تێکستەشقا حزووری هەیە دوازاریش باڵێکی نییە بۆ فڕین تۆ سیرکەن نووسەر بەردەوام بە دوای شتێکەوەی کە خواستی بێتە ها ئەگەر من سەڕێش بم لە فڕین دوای ناکەوم و چەند جارێک ناوی ناهێنم بۆیە من خواستی فڕینم هەیە ئەمەوێت بفڕم بۆیە بەردەوام باسی فڕیناکەم باشە هەر لەم دوو دێڕەیە من سەرنجم بەرەو مەسئلەیەکی تر ئەڕابەرە پرسیارێکی تر من بیستە دێ لە بنباڵی ئەم پەنجەرەیەیان بیستە دە چاوەڕوانی مەبەستیشی تری تۆی شاعیرە بەوەی کە لەسەر و دیدکا و تەسەور و وێنای خوێنەر و متەلەقیەوە تۆ کار لەسەر زەمەن بکەی چونکە بیستە دە زۆرە یعنی ئەتوانین بڵێین لەناو شعرا زمانی موبالەغە تەجاوزەکای تر لە شعرا شتێک نییە وەکو پێم وتی یاسایەک نییە بتبەستێتەوە زەمەنێکی دیاری کراو نییە ئەتوانی تۆ وا بڵێیت من هەر ساڵێکم زەربی دەکردووە
بەڵام یان هەر ساڵێکم دروست وایە. ئەمە کردو ئەمە بە پەیوەندی سەدەیەك. بە زمانی شوبهاندنەوە هەیە، پەیوەندی بە شکاند کۆدەکانی زەمنەوە هەیە. بەڵام من ئەوەندەی دیقە دەگرم تۆ لە بەشێکی زۆر لە شێعر و لە نووسینەکانتە ئالودەی بە وەقتەوە، بە زەمنەوە، کەمتر بەرەو لۆکەیشنە ڕووی، زیاتر بەرەو زەمن. هەرچەند هەیە لە هەندێک تێکستا باز لە ژێردار هەنارێک ئەکەی باز، بۆ نمونە لە ماڵێک ئەکەی باز، لە شەقامێک ئەکەی، بەڵام لەوێ شادیسان هەر زەمن زیاتر حزووری هەیە. بەردەوام من کێشەی من لەگەڵ زەمنایە، وەخواستی من بۆ زەمن جۆرێکی ترە لەوانەیە جیاوازتر بێ لە تۆ. من پێم وایە بەردەوام خوێندنەوەی من بۆ زەمن جۆرێکی ترە. ڕەنگە پێم وا بێت ئەم دیودەرگا زەمنێکەوە، ئەو دیودەرگا زەمنێکی ترە. زەمنەکان بەردەوام لەلای من بە جۆر و بە ئاراستەیەکی ترە ئەڕۆن، وا مومکینە لەم ژوورە زەمنێک بگوزارێ لەو ژوورەی تر زەمنێکی تر. بۆی بەردەوام زەمن بۆ بە پرسیار لەلای من. ئەمە پەیوەندی بۆ نییە کە تۆ زیاتر ئەدەبێ مەبەستە کە بانەڵین هەر بە تەنیا خەمی ژنانە ئەو خەمی شاعیر بە زمانێکی عەبەسی بنووسیتەوە؟ من ئیشم بۆ نەکردەوە بە زمانێکی عەبەسی بنووسم و عەبەسی ژنیم. ڕایناگەیانم کە کەسێکی عەبەسیم، بەڵام هەر خۆی نووسین وەکو پێم وتی ڕامانە. ها من هەست بە زەمانی ئەم دی و دەرگاکە ئەکەم. ببخشە، من هەر ئەگەر ڕێمەوە ناچارە بم بۆ ئەم کتێبەت هیچ هەر ناو نیشانەکەیەوە هیچ دوا پەیوە دوای نووسینیش هەر لەم کتێبە هیچ لە گەورەی لە سەلمەکە دەنووسم هیچ لە دوانامەتە لە کەلاپەڕی 142 نامی 32 خیتامی کۆتایی کتێبەکە هەر هیچ. ئەم بۆ خۆی دەستبردنیشی تر نییە بۆ ئەو شێواز هیچ لەگەڵ ئەوەی کە مانایەکی قوڵی فەلسەفی هەیە، و کۆمەڵێ چەمکێکە کۆمەڵێ قسەی لەسەرەکە ئەکرێ دوای قسەی لەسەر بکەین، بەڵام لەگەڵ ئەوەشا لە ناو هیچە ئەکرێ کۆمەڵێ ئومێد و جوانی هەڵبچنرێ. ئەکرێ لە ناو هیچە تۆ ژیان بدۆزیتەوە. ئەکرێ تۆ ئەو جورئەتە و تیابێ بڵێیت من شتەکان بە هیچە بینم، بەڵام دوجار لە ناو هیچە ژیان هەیە. دوجار من ئەتوانم ئەوە بکەم، من بەدوای ئەوەم. ڕەنگە هەر بەردەوامی من ئەوە بێت کە من بەدوای ژیانەوە بم، بەڵام لە ناو هیچە. پەیوەندی بە پوچگرایەوە نییە کە شاعیر بە جۆر لە جۆرەکان واجبەشی بە ئەستوەیەکە، بە جۆرێک لە جۆرەکان ناڵێم، بە شێوەیەکی ڕەها ناڵێم، واجبێکی شیرە ئەستوەیەکە ژیان دۆست بێت. نەخێر، بە هیچ شێوەیەک شاعیر بەستوە تۆ وتر کە من ئەوی کە ئێستا من جۆمبوو کە ئێوە قسە باستان زیاتر وتم ڕەنگە من وابم، ڕەنگە بەو جۆرە بێ، هیچ بەو جۆرە بڵێ، هیچ بەو جۆرەیە. یعنی لای من لەگەڵ ئەوەی کە من پێم وایە ئێوە ژیان دۆستی لەناو هیچەوە دەدۆزنەوە. هەوڵ ئەم نەمدۆزیوە تۆ، بەڵام هەوڵ ئەم ئومێدوارم. من پێشتر جوتم نائومێدی پەخش ناکەم، من ئومێدوارم. باشە، هەر لە تێکستی کاتژمێر دوو فێرە تەنیایی هێندە سادە نییە و پرتەقاڵ هێندە خڕ نییە. بەستە پێمان بڵێ شاعیر تەوزیفی واقعەکە و لە هەمان کات تەریب بەوەی کە تەوزیفی واقعەکە، بەڵام ئەیەوێ مەحاڵ بگوزەرێنێ، تێپەڕێنێ. ئەدێ بەم عیبارەی ئەوڵام پێ بڵێ کە شاعیر ئەتوانێ مەحاڵ بگوزەرێنێ، تێپەڕێنێ. شاعیرەتوانێ پرتەقاڵ هەر خڕە و تەنیاییش تەنیاییە. شاعیر کاری ئەوەیە، یعنی تۆ بتێ و نەتەوێ. شاعیر بە تایبەتی، نووسەر بە گشتی و شاعیر بە تایبەتی، کاری ئەوەیە ئیش لەسەرەوە بکە شتەکان بتوێنێتەوە بە خیاڵی خۆی دایبڕێژێنێتەوە. ئیش لەوەیە مەحاڵەکان بکا بەنم لە دەرەوەی مەحاڵ ئیشیان لەسەر بکات و پێی مەحاڵ نەبێت. ئەوە شاعیرە ئەتوانێت لەناو مەحاڵە پێت وایە ئومێد دەدۆزرێتەوە؟ بە شاعیر وایە لەناو مەحاڵە ئەتوانێت ئومێد بدۆزنەوە؟ بە شێوەیەك لە شێوەکان بڵێ. ئەگەر نەشتوانێ ئومێد بدۆزێتەوە، ئەتوانێ خۆی بدزێتەوە. ئەتوانێ ئەوەی خۆی ئێوێ لە ڕێگەی نووسینەوە بیکا. منەوەی ناتوانم لە ژیانی ئاساییمە تەوزیفی کەمێنم لە نووسینە ئەینووسمە و تەوزیفیەکەم. ئەمە بە جۆرە لە جۆرەکان خۆت زینەوەیە، و داڕشتنەوەی دنیا بە جۆرێکی تر بە خەیاڵی خۆم لە ناو نووسینە. باشە، ئێوە هەر لەم تێکستەیە ببوورە لە تێکستی من دووگیانم، من بە زەوی دووگیانم، بەڵێ، من بە زەوی دووگیانم. دالەکان لە سوسێکی ژیانە کەوتوون، کان، کافەکان،
شورش برپاکن و لجر لوکس هکا پلانی جنگ دارج نواوکان همو بابلین لبششی ام قصیده یا سری پیارکان پیتا پیتا بلا من اما برو پرسیاری چی بردم اما دست بردن تان بو پیت حضوری پیت لناو رستگلی شعریه بو اوه وظیفه چی جدی بناو با پیت ویستان اوه بکن؟ پیت لگل اوه که زور جار پراویز خراو لنرسینی ایمو نک زور جار هر بگشتی لپراویز ها پیت ایشی لسر ناکرد من حزم کرد لجاتی اوه ناوی کسیک بلم دالکان واوکان لسوچه کی جیانا کوتون همو امانه گشگیری کیتو و دو جارج لپیتا کاکوی کیتو وکو رمز بکاری هنه زیاتر ابسته به پیمان مولی وکو رمز او بکاری وکو رمز بکارم هنه بله وکو رمز اک بکارم هنه و بلام ویستیشم لوکو توت لو رگه و وظیفه کی تربم و بپیت لناو نوسینا زورشت من ها ایم پراویس خراو لناو نوسینا اکیلوانه پیتا اکیلوانه جماری سالا مجموعه سال زور یعنی هر نیه لناو نوسینا بلا من سال 1873 تیکی وای لو لهمان دقا لسان و ناوی هاتو تو کومل اشتی تر که اکرید اما اماجی بیبین یعنی لناو نوسینا خو مانا ایشی لسر بکن کن نکراوا باش هر لم تکست من بزوی دو جانم اما هر برو پرسیاری اکمان ابا ام زمانی شبهان لو هاتو که پیوندی بر رول فیزیکی زیو هی که باز لکش کردنیه کات قبل از حضورش پیوانه ای تو بزوی. آها من لای من زوی پیاو. اما خنده چی منه؟ پیوندی با معادل فیزیکی و هی. ممکنه پیوندی با او به بالام بگشتی خنده وی من با زوی نیره زوی. اما شواع که کل ناو هم روز کانی هفته با بلین با برو پرسهریش که برام روزی دوشنبه که روزش جوت اختیار کن. آها بله ممکنه. دوشنبه ناو هم شعریه لزوربی شعرکانی من روزکانی هفته بونی هی بالام لم تکست برسیارم کردم بله چکا پیوندی با زوینی رینه و بله دوشمه لزوربی لدنیا سیری که دوشمه باسی لیک راولای نو سرکان او پیوندی باونیه یعنی کسی که لی پرسیمو تی دوشمه پیوندی باو هی که تو برداو نو سرانی تر باسیان کرو نخیر زوی بو نمونا زوی و آسمان من پیم وای بردوام او دو خوشویستن که اتوانن یک تری گریه بنا و اتوانن یک بکرنا و لن لشعره که تر کاملو تو آو کره و هیه مسئله دو شما بله مگر منش پرسیار که ما دور رویه بله دو شما لو هاتو سو باسشتان لباری مانو هیه که چطا کن لدریا اشیوین نبستان لسیبری مانه لرسمی مانگ لبینی مانگ لناو دریا بله پیشتی شعری تیش تسیبو او برد با همان رستا؟ به همان دلالت؟ به همان دلالت زیک بود دلالت. اتوانی نمونه کم بیتی؟ مکرر لاست سهرابی سپهری دایی کم چقوکه لنا و حوزه که یادش و رومتی من شقر شقرک. بلا من با جور باسم نکردو. شوان نیوی نکه ایتی کنا و حوزه که. بلا مطول ناو دریاه که. ازانی من به سهراب کاری گرنیم. کاری گرنیم به سهراب راست سهرابم پیوچانه بالام کاری گرنیم بالام اگر تو پیم بالای لمرحله کی جیان تا لسرتای نوسین دا نوسری دخوازی تو کی با که کاری گری لسر با من پیتالام فروخ اما شتی کم شرمیت یعنی بالام اگر بالام هم من زاین که فروخ شاعری که بود با زمانی نه امیدی نوسی بته و بشه فیلت یک استکانی زمانی نه امیدی تیار رنیا و تو اما نکات اوی که منیش ابی نه امید بم بالام تو کاری گری اود بسره بلام لها مو دقیقا نا لسرتای نوسین ما لحنیک دقی زور کما که زور بیانم بلاو نکردو توا تنانا درگم نیو لروجنامه کشا بلاو بمنا اما کاریگری زور زور اصاییه و کو پیشتر وتم تو ابه کاریگری آنی تر بس ممکن نیه هیچ نوسری لدنیا لخوی و حتبه نوسی بیتی ممکن نیه الا تو کاریگری کسی که بسر و نوسری که بسر و بوی حتوی نوسی و تا مگر لدوائی خیل نوی شوی درو دریش پروسی نوسین دست بیه که و خنواهی که قولم با فروخ هوا، با اعجاب می‌بایه هوا بالام لاستان استا بله. ببوده آبی لبروی وادی برنامه که احتمال کوتاه روش ناتشارم دوایی پرسیاره لیب کم. آها، اوکی. دبیرش چیز ولی تیکس تکان تا خونی من علی تندیسان توضیف کنه و اوی بعض لخت خاتیانه کن، بعض ل تزبردن بو استیره کن. من او برو پرسیاره کم با
پێت وایە شاعیر سەرورەتێک هەیە بۆ شاعیر بۆ ئەوەی بە چاوی مناڵەکان ببینێ؟ نەخێر، بۆم گرنگ نییە، یعنی مەرج نییە بۆ ئەوەی کە شاعیر یان نووسەر بە چاوی مناڵەکان ببینێ، بەڵام ئۆتۆماتیکیان شاعیر دائمە مناڵە، دائمە وەکو مناڵێک بیرەکاتەوە. پێو ئاسایی بێ کە من لەسەر ئەو جادەیە خاتخاتیان بکەم، کاتێک گاڵتەم پێ بکەی دڵم پشکێت. ئەمە شتێکی ئاساییە، بەڵام مەرج نییە تۆ لەبەر ئەوەی شاعیری بیت مناڵ بیتەوە. نەخێر، تۆ خۆ مناڵیت، شاعیر خۆی مناڵە. نەک مناڵ بێتەوە، بەڵام وێنەکان بە چاوی مناڵی ببینێتەوە. ئەمە قەرزدانەوەی مناڵیە. لەوانەیە من قەرزەکانی مناڵیم بەمەوە لە ڕێگەی نووسینەوە. لەوانەیە من مناڵیم مناڵێک نەبوو بێ کە هەمووی بە مناڵی تێپەڕی بێ. لەوانەیە مەرحەلەیەکە ببێ من یەکسەر لە مناڵیەوە پەڕی بێتم بۆ گەورەبوون. ئەمە لەم ڕێگەیەوە نەتوانم و ئەمەوێ قەرزەکانی مناڵیم بەمەوە و ئەمە شەوای کردو کە من قەت گەورە نابم. بڕوان وانی کە قەت گەورە بم. بەڕێز خاتو کۆسەر بووبەکر، زۆر سوپاس. سپاس بۆ ئێوە، ممنون. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست، بەم جۆرە کۆتاییمان هێنا بە ئەڵقەی ئەمجارەی بەرنامەی ئەزموونی قەڵەمێک. تا لە ئەزموونی قەڵەمێکی دی پێتان ئەگەینەوە، ئێوە شەرشاد.